قسە لەسەر تایبەتمەندیەکانی کەسی خۆگونجێن ئەکەین. خاتوو کوردە با لەوەوە دەست پێ بکەینەوە. ئێمە کە باس لە گرنگی گونجاندنی خۆمان ئەکەین لەگەڵ کەسانی بەرامبەرمانا ئەبێ لەسەر چ بنەمایەک ئێمە بۆ نمونە خۆمان بگونجێنین لەگەڵ کەسەکانا؟ بۆم بابەتە پێویست بە چیە کات؟ لە ڕاستیا هەر کەسەو بە پێوەرێکی تایبەت بە خۆی هەیە و هەر بەو شێوازەش خۆگونجاندنەکە لەسەر ئەو بنەمایە دروست ئەکا. هەندێ جار هەیە تۆ کەسێک ئەبینی هەر لە شێوەی دەموچاویەوە لە شێوەی وەجهیەوە یەکسەر خۆشەویستیەکت بۆ دروست دەبێ هەوڵەی لێی نزیک بیتەوە کاتێک ئەزانی کە شێوازی قسەکردنی و کە شێوازی ئەتەکێتی ژیانی لەگەڵ تۆ گونجێ وردە وردە گەشە بەو پەیوەندیە دروست ئەدەیت و هاوگونجاندنێک لەگەڵ یەکترا دروست دەکەی و هەر ئەم بنەمایەشە واکات دوو کەس کە کاتێک هاوبەشی کارێکن پێکەوە یان لە شوێنێکا کار ئەکەن لە جێگەیەکا پێکەوەن هەر ئەم بنەمایەشە واکات گونجاندن دروست بێت و دوو کەس بەرەو پرۆسەی هاوسەرگیری بڕۆن و ئەو گونجاندنە بەیەکەوە دروست بکەن کە ئەمە بابەتێکی زۆر گرنگە من پێم وایە هەر ئەم بابەتەیە کە دەچێتە نێوان لە ژێر چەتری گونجاندنە پرۆسەی دادپەروەری کۆمەڵاتی هەیە، یەکسانی کۆمەڵاتی هەیە، پەیوەندی دیبلۆماسیەکان هەیە، تەنانەت گرێبەستی سیاسی و گرێبەستی بازرگانی هەر لە ناو ئەم بابەتە ئەمێنێتەوە، چونکە ئەم گونجاندنە وا دەکات تۆ هاوسۆزیەک بۆ کەسی بەرامبەر وا دەکات تۆ گرێبەستێکی هاوسەرگیری لەگەڵ بکەی، بە هەمان شێوە لە نێوان دوو کەسە دوو بازرگانە هەر ئەو گونجاندنەیە وا ئەکات پرۆژەیەکی هاوبەش پێکەوە دروست بکەن، چونکە جۆرێک لە گونجاندن ئەبینن لە ناو خودی خۆیانا، جۆرێک لە دۆزینەوەی کەسایەتی لە ناو خودی یەکترا واکات ئەم بابەتە پەرەی پێ بدەن و چۆن ئەڵێ خەونێکی پێکەوەیی دروست بکەن، ڕوئیایەکی هاوبەش پێکەوە دروست بکەن. باشە کەواتە ئەو کەسانەی کە ئەتوانن خۆیان بگونجێنن لەگەڵ کەسانی چواردەورا ئەتوانین بەو کەسانە بڵێین ئەوانە کەسانێکی کۆمەڵایەتین؟ بێگومان هەموو کەسێک بە پێی ئاستی خۆی و بە پێی ئەو پێوەرانەی کە بۆ کەسایەتی خۆی هەیەتی توانای گونجاندنی هەیە لەگەڵ کەسەکانا و کەسێکیش نییە بڵێ ئەم کەسە ناتوانێ لەگەڵ کەسا بگونجێ مەگەر ئەو بەڕێزە نەبێ کە چووە ناو کتێبی گینسەوە بە بۆنەی ئەوەی زۆرترین داوای لەسەر کەسوکار و ئەوانە کەسی هاوڕێکانی تایبەتن. ئەوانە کەسی تایبەتن بۆتە کەسێک بە تەنها نمونەیەک بێ لە جیهانا ئەگەر نا سروشتی مرۆڤاتی وایە دەتوانێ خۆی بگونجێنێ لەگەڵ هەموو ئەو دۆخانەی کە ڕوو بە ڕووی ئەبێتەوە ئەگەر ناخۆش بێ ئەگەر کە سەخترین یانە لە دەستدانی کەسێکە پاش ماوەیەک خۆی گونجاندنێک لەگەڵ دۆخی دەروونی خۆیا دروست دەکات و بارودۆخەکە قبوڵ ئەکات کەواتە ئەم بابەتی خۆگونجانە لە بەشێکە لە کەسایەتی مرۆڤ بەشێکە لە مومارەسەکردنی ژیانی مرۆڤاتی لەبەرئەوە مرۆڤەکان جۆرێک لە گونجاندن لە ناو هەموویانە هەیە ئەوەی کە گرنگە چۆن بتوانی ئەو گونجاندنە و پەیوەندیە کۆمەڵایەتی بەهێزی پێ دروست بکەی و لە بەرامبەریشا ئەو پەیوەندیانەی تر کە هەن لە پەیوەندی هاوڕێتی بێ لە پەیوەندی بازرگانی بێ لە پەیوەندی دیبلۆماسی و دۆستایەتی نێوان دوو وڵات بێ دەتوانی بەرهەمی بێنی. زۆر باشە. تەنانەت لە گرێبەستە سیاسیەکانیشا هەر هەمان بۆچوون هەیە. بەپێی داب و نەریت و ژینگەکەی خۆمان ئێمە کۆمەڵگایەکین لایەنی کۆمەڵایەتیمان لەوانەیە تۆزێ پتەوتر بێت یانی زیاتریش پتەوتر بێت بۆی کە تێکەڵبوونمان زیاترە خێزان پەیڕەوی خێزان ئەکەین هەموومان پێیەکەوە کۆبینەوە یاخود ئەگەر یەک نمونە بێنینەوە جاران لە کۆڵانێکا لەم سەری کۆڵانەکە تا ئەو سەری کۆڵانەکەمان و هەموومان خوشک و براین ئەمەنە تێکەڵی یەکتر ببوون خێزانەکان بەڵام ئێستا کاڵبوونەوەیەکی پێوە دیارە تا چەند گرنگە ئێمە کە تێکەڵی خەڵکان ئەبین بە شێوەیە لە شێوەکان خۆمان بگونجێنین نە خۆمان درو هەندێک کەس هەیە کۆمەڵێ هەستیاری هەیە بەرامبەر خەڵک لەبەرئەوەی ئەڵێ من بەر خەڵک کەوم لەوانەیە توشی نەخۆشی بم یاخو لەگەڵ یەکێکا قسەکەم نازانم چۆن جوابی بەمەوە چونکە لە ئاستی منا نیە ئەمانە کۆمەڵێک کەسێکن بەڵام لە کۆمەڵگای ئێمە تا چەند هەوڵمان ناوە ئێمە کەسەکانمان کەسانی کۆمەڵایەتی بن کەسانێ بن کە کۆمەڵایەتی بن خۆ گونجاندنیش دروست ئەبێ. یەک بابەتی زۆر زۆر گرنگت وروژاند دەستەکانت خۆش بێ ئەوەی کە زۆر جێی بایەخە لە ناو کۆمەڵگەی کوردیا ئەوەیە کە پەیوەندیە کۆمەڵاتیەکانمان بەهێزە ئەگەر بەراوردێ بکەین بە کۆمەڵگەکانی چواردەوری خۆمان لە وڵاتانی دراوسێمان دەبینین کۆمەڵگەی کوردی بەهێزترین پەیوەندی هەیە لە چاو وڵاتانی دراوسێ و هەر ئەمەشە وای کردووە بەم شێوەی ئێستا بمێنێتەوە ئەوەندە چاوی دوژمنەکان کە لەسەرێتی بەرگەی بگرێت و بتوانێت لەسەر پێی خۆی ڕابوەستێت لەگەڵ ئەو هەموو قورساییەی کە لەسەر شانیەتی ئەمە خاڵێکی زۆر جەوهەری و گرنگە هێشتا خێزانی کوردی پەیوەندیەکانی بەهێزە. یەک بابەت هەیە کە من پێم وایە ئەمەیان پێویستە کە گۆڕانکاری تیا بکەین ئەوەیە ئێمە لە خۆشەویستی خۆمان بۆ کەسانی تر و بۆ گونجاندنەکەمان هەموو جۆرە پەیوەندییەک قبوڵ ئەکەین ئەگەر ئەو پەیوەندیە ئەشزانین کە ئەمە سوودی بۆم نابێ و زۆر جار ناڕەحەت ئەبێت و زۆر جار کێشەشی بەدواوە بێ بەڵام ئێمە هەر بەردەوامین لەسەر ئەو پەیوەندیە کە ئەمەیان پێویستی بە چاوپیاخشانەوە هەیە بەڕاستی چونکە پێویستت بەوە نیە تۆ هەموو جۆرە پەیوەندیەکت هەبێ و لە بەرامبەریشا ناخۆشی و چۆن ئەڵێ باکگراوندی. ڕەزاوەندێ لەسەر مناڵەکەت جێ بێڵێ، کێشە و ناڕەحەتیەک لەسەر مناڵەکەت جێ بێڵێ، چونکە بیرمان نەچێ مناڵەکان هەڵگری پەیامی ئێمەن، کاتێک ئێمە لە پەیوەندیەکا توشی ناڕەحەتیە بی، ئەو ناڕەحەتیە مناڵەکە دەیبینێ، دەچێتە ناو کەسایەتیەوە، ناتوانێ باش پەیوەندیەکانی ڕێکبخا، بۆیە گرنگە بۆ خێزانیش بزانێ ئەو پەیوەندیانە چۆنە کە پێشوازی لێ ئەکا، کە دەرگای بۆ ئەکاتەوە، چونکە یەکێک لەو بابەتانەی کە حەزەکەم ئاماژەی پێ بدەم بابەتی گێچەڵکردن بە کچان یان دەستدرێژی سێکسی زۆرجار لەلایەن ئەو کەسانەوە دروست دەبێ کە دێنە ناو خێزانەوە کە ئێمە متمانەیان پێ دەکەین. زۆر جار هەیە مناڵەکە ڕاستیەکە ئەڵێ، ئەڵێ ئەم کەسە بەرامبەر بە من شتێکی کردووە، بەڵام خێزانەکە لەبەر پەیوەندیەکەی لەگەڵ ئەو کەسە بەهێزەوە ئەوەنە متمانەی پێ کردووە ئەم بابەتە لە مناڵەکەی قبوڵ ناکا، ئەڵێ تۆ بە شێوازێکی تر وەرت گرتووە ڕاست ناکەی یان بۆچوونەکەی قبوڵ ناکا، لە کاتێکا کە زۆر جار هەیە ئەو پەیوەندیانە کێشە دروست دەکەن. بۆیە من پێم وایە دەبێ ئەلەم بابەتەیانە پێداچوونەوەیەک بکەین، ئەو پەیوەندیانەی کە وەری ئەگرین بۆ قبوڵکردنیمان و هاتنە ناو خێزانەکانمانەوە یاخود فراوانکردنی ئاستی پەیوەندیە کۆمەڵاتیەکەمان ئەلێرەیا تەرکیزێکی باشتری بخەینە سەر. باشە مەرجە ئێمە لەگەڵ هەموو کەسێکا خۆمان بگونجێنین؟ هەموو کەس پێوەرێکی تایبەت بە خۆی هەیە بۆی بگونجێ لەگەڵ کەسەکانا. مەرج نییە تۆ هەموو کەسێکت بەو پێوەرانە بێت کە قبوڵتە و ئاساییشە کە تۆ کەسێکە قبوڵ نەبێت لەگەڵ کەس تۆیا ناگونجێ. چونکە ڕەنگە زۆر کات هەر لە شوێنی کارەکەشتا بۆ نمونە لە ژوورێکا لەگەڵ کەسێکا بی بڵێی من هەرچەنەکەم ئەمەوێ خۆم لەگەڵ کەسی بەرامبەرا بگونجێنم بەڵام کەسایەتی ئەو کەسە زۆر دوورە لە منەوە ناتوانم لەگەڵ ئەو کەسەیا بم تەنانەت زۆر کات ناچارەبی یان واز لە کارەکەت هێنی یان لەو بەشەت ئەچیتە بەشێکی ترەوە. زۆر ڕاستە قسەی جەنابت زۆر تەواوە زۆر جار هەیە تاکەکان ڕووبەڕووی دۆخابنەوە کە گونجاندنیان بۆ دروست ناکرێت لەگەڵ کەسی بەرامبەرا جا ئەگەر کێشەکە لە خودی خۆی بێ یا لە کەسی بەرامبەر بێ چونکە ئێمە ئەبێ یەک پێوەرمان هەیە زۆر زۆر گرینگە مرۆڤ پێویستە پێویستە مەعنەویەکانی لەگەڵ پێویستە مادیەکانی هاوسەنگ بکا ئەم هاوسەنگیە لە هەردووکیانا ڕابگرێ زۆر جار هەیە کەسەکە دەوڵەمەندە توانیویەتی لە بازرگانیا و لە کۆکردنەوەی پارەیا دەستکەوتێکی باش بەدەست بێنی بەڵام هەست بە ئاسوودەیی ناکا هەست بە بەختەوەری ناکا، هۆکارەکەی چیە نەیتوانیوە باڵانسێک ڕابگرێت لە نێوان پێویستیە مادیەکان و پێویستیە مەعنەویەکانە کە ئەمە زۆر زۆر گرینگە و زۆر ئاساییشە تۆ لە شوێنێکا کار بکەیت و کەسی بەرامبەر بە دڵی تۆ نەبێ ئێمە هەموومان مرۆڤین هەر یەکەو پێوەری خۆی هەیە و زۆر ئاساییشە بە نۆرماڵیشە کە تۆ کەسێکت بە دڵ نەبێت ناکرێت تۆ هەموو پەیوەندیە قبوڵ بکەیت و هەموو کەسێک قبوڵ بکەیت لەسەر ئاستی کەسایەتی خۆت تۆش مافی ئەوەت هەیە کە شتێکت بە دڵ نەبوو کەسێکت بە دڵ نەبوو پەیوەندیەکە لەگەڵیا ئەوەندە بەهێز نەکەیت بەڵام نەگاتە ئەو ئاستەی کە کێشەی زۆر باش کۆمەڵایەتی لێ زۆر بکەوێتەوە. کات بە پێی هەڵکەوتنی مرۆڤەکان هەر یەکە و بۆ خۆی تەبیعەتێکی جیاوازی هەیە مامەڵەکردنێکی جیاوازی هەیە زۆر کات تۆ ئەتەوێ خۆت بگونجێنی ئەو کەسە خۆی نایە بیگونجێنێ تا چەند گرنگە تۆ بە یەک جار بڕیار لەسەر ئەوە نەی کە ئیتر تۆ لەگەڵ ئەم کەسە کۆتایی بە پەیوەندی بێنی یانی بۆستی لەسەر ئەوەی لەوانەیە ئەم کەسە لە ئێستایا بارودۆخی باش نەبێت، لایەنی دەروونی باش نەبێت، یاخود لە لە بیرکردنەوەیەکی کەیا بێت ئەسڵەن پەیوەندی بەوە نەبێت کە تۆ باسیەکەی. بۆستی بۆ چەند جارێکی کە یانی ئەو خۆڕاگرتنە تا چەند گرنگە بۆی کە کەسی بەرامبەر تۆ بە یەکجار کۆتایی بە پەیوەندیەکە نەیەنی لەگەڵیا بڕۆی هەتا ئەو کاتەی کە ئیتر ئەزانی کە ئیتر ئەو نایەوێت. یەکێک لە سیفەتەکانی مرۆڤ ئەوەیە توانای پشوودرێژی هەیە کە ئەمە سیفەتێکی زۆر جوانە لە هەموو مرۆڤەکانا هەیە کاتێک کە تۆ کەسێک ئەتەوێت هاوکاری بیت یان ئەتەوێت گونجاندنێک لەگەڵی دروست بکەیت ئەمە بە تەنیا بە تۆ ناکرێت پێویستە کاردانەوەیەک لە کەسی بەرامبەریش هەبێ بۆ ئەوەی بتوانن پێکەوە پرۆسەکە بەردەوام بن و ئەگەر هاوڕێتی بێ ئەگەر هاوبەشی کار بێ ئەگەر هەر پرۆسەیەک بێ پێویستی بە هەردوو لایەنەکەی هەیە هەم جەنابتیش و هەم کەسی بەرامبەریش لەبەرئەوە پێویستە هەردوولاکە چۆن ئەڵێ کاردانەوەیان بۆ یەک هەبێ، هاوسۆزییەکیان بۆ یەک هەبێ بۆی ئەو گونجاندنە دروست بکەن. ئەگەر گەیشتە دۆخێکی ئەوەی کە کەسی بەرامبەر ئیستیجابەی نەبوو کاتێ تۆ تۆ لێرە هیچ هەرچی کاریگەریەکت هەبێ ئەو قبوڵی ناکا لێت وەک خۆت وەرت ناگرێ. باشتر وایە لە جیاتی ئەوە کەسێکی باشتر بدۆزیتەوە یاخود هەوڵ بڵێ وەکو جەنابت باست کرد چەند جارێک هەوڵی لەگەڵ بەی ئەگەر زانیت هەر نەگەیشتە ئەو هاوڕێیەتیەی کە تۆ مەبەستە ئەو دەستپێکەی کارەی کە جەنابت دەتەوێ دەتوانی گۆڕانکاریەکی باشتر دروست بکەی یان کەسێکی باشتر بدۆزیتەوە لە بری ئەوە لەبەر ئەوە دەکەوێتەوە سەر ژیانی هەموومان و ڕووبەڕووی هەمووشمان ئەبێتەوە بەڵام ئێمە مرۆڤین ناکرێ هەموو کەسەکان لێمان ڕازی بن ناکرێ ئەگەر کە هەر هەموو کەسەکان لە ئێمە ڕازی بن کەواتە ئێمە کێشەیەکی دەرو کێشەیەکی دەروونیمان هەیە ئەمانەوێ هەموو کەس ڕازی بکەین لەسەر حسابی کەسایەتی خۆمان لەسەر حسابی تەندروستی خۆمان وەک ئەو دایکەی هەموو ئەرک و کارەکانی ماڵەوە یا وەک ئەو بەڕێوبەرەی کە هەموو کارەکانی وەزیفەکەی لەسەر شانی خۆیەتی کاتێک. کاتێک تووشی گرفتێکی نەخۆشی دەروونی ئەبێ یا تەندروستی ئەبێتەوە سەیرەکا کارەکان لە دوای ئەویش بە هەمان شێوە دەڕوا و هەمان ستایلی خۆی وەرگرتووە و جێبەجێ بووە لە کاتێکا هەموو قورسایەکی خستۆتە سەر شانی خۆی و هەموو کارەکانی جێبەجێ کردووە و کاری بۆ کەسانی تر نەهێشتۆتەوە هەمووانی هەموو فشارەکە خستۆتە سەر تەندروستی خۆی لە کۆتاییا تەندروستی لەدەستەیە. ئاستی ڕۆشنبیری تا چەند پەیوەندی بەم بابەتەوە هەیە؟ بێگومان گرنگترین بابەت لەم مەوزوعەیا لەم بابەتەیا هۆشیاریە، هۆشیاری تاکەکان وا ئەکا گونجاندن دروست بکا، کاتێک تۆ ئەچیتە ناو پرۆسەی هاوسەرگیریەوە ئەگەر هۆشیارێکت نەگاتە ئاستی ئەوەی خێزانەکەت بۆتە دایک پێویستی بە کۆمەڵێک هەستی دایکایەتیە پێویستی بە گونجاندنی کاتەکانە بۆ مناڵەکە ئەو کاتە گونجاندنەکە دروست نابێ ئەو کاتە پرۆسەی هاوسەرگیریەکە کێشە و گرفتی تێ لەبەرئەوە لە هەر لە سەرەتاوە پێویستە هۆشیاری تاک هەبێ بۆ هەموو ئەو دۆخانەی کە یەتە پێشەوە لە هاوڕێتی بێ لە گرێبەستی هاوسەرگیری بێ لە هەر بابەتێکی تر بێ هۆشیاری هەبێت و بەردەوام خوێندنەوە و زانیاری تازە وەربگرێ و بتوانێ ببێتە پەیامێکی سوودبەخت بۆ خۆشی و هەم بۆ ئەو کەسەی بەرامبەریش. زۆر باشە زۆر کاتیش لە پەیوەندیەکانا کە بۆ با بیخەینە ئەو بابەتەی هاوسەرگیریەوە زۆر کات ئێستا بە داخەوە لەبەرئەوەی کە کەمی هۆشیاری بێ یاخود کەمی ئەزموون بێ وای کردووە ئێستا لە زۆربەی دادگاکانا یانی ئەو کەیسانەی کەی بینین هاوسەرەکان ناگاتە ساڵێک لە یەکتر جیا بن ئەویش ئەوە گاتەوەی کە ئەم کوڕ و کچە ئەزموونێکی پێشتریان نییە یاخود تێگەیشتنی ژیانی هاوسەرێتی بە باشی نەیانتوانیوە ئەزموونی کە یان بۆیان باس نەکراوە یاخود نەیانتوانیوە بە شێوەیە لە شێوەکان بەرکەوتنیان هەبێ بەو رێگا خۆشەویستیەی کە خۆیانە دروستیان کردووە بەریەکەون و ئەڕۆن. تا چەند گرنگە پێش ئەوەی کە ئەم کوڕ و کچە گەر لە تەمەنێکی زۆر مناڵیشا بن لە دوای 18 ساڵیەوە خۆی تر تەمەنەکان دیاری کراوە لە چ تەمەنێکا گونجاوە خێزان هاوکاری ئەمان بێت شێوازەکانیان بۆ شی بکەنەوە گونجاندنەکان ئایا ئەم کەسە لە ئاستی ئەم کەسەیە ئەتوانن بەیەکەوە بگونجێن ئایا ئەتوانن بەیەکەوە لە ماڵێکا بژین ئایا ئەتوانن بەرگەی ناخۆشیەکانی ژیان بگرن و خۆشیەکان بگرن ئەمە تا چەند گرنگە؟ لە ڕاستیا جەنابت دەستت برد بۆ ئەو کێشەی کە ئێستا لە کۆمەڵگەی کوردیا زۆر زۆر ئاستێکی باڵای هەیە و بەداخەوە ئامارەکان ئاماژە بەوە کەن کە هەڵوەشانەوەی خێزان ڕۆژ بە ڕۆژ قۆناغێکی بەرزتر ئەبڕێت و ئەگاتە ئاستێکی باڵاتر بەداخەوە کە ڕێژەی جیابوونەوە لە سەیا 23 لە هەرێمی کوردستان کە ئەمە ئامارێکی بەرزە حەزەکەم نمونەیەک باس کەم ئەویش نمونەی وڵاتی مالیزیایە کاتێک زانیان ڕێژەی جیابوونەوە لەو وڵاتە لە سەیا 24 ە بیر لەوە کرایەوە کە میکانیزمێکی تر دروست بکرێ بۆ ئەو کەسانە کە گرێبەستی هاوسەرگیری ئەنجام ئەدەن و دەریشکەوت لە هەر لەو توێژینەوەی کە ئەنجامیان نا زۆرترین ئەو هاوسەرانەی کە وەکو هەمان دۆخی ئێمە ئەو هاوسەرانەی کە لێک جیابنەوانێ زۆرینەی ئەو کێشانەن کە ئەسڵەن پێویست ناکا کێشەی لەسەر دروست بکرێ کۆمەڵێک شتی بچووکن کۆمەڵ شتی بێ بەهان پێویست ناکا دوو هاوسەر بگاتەوە ئاستێ لێک جیابنەوە دواجار گەیشتنەوەی کە کۆمەڵێک خول بکەنەوە بۆ دوو کەس کە چنە ناو پرۆسەی هاوسەرگیریەوە فێریان بکەن لە ئیدارەدانی ماڵ، لە ئیدارەدانی ئابووری، لە ئیدارەدانی بەخێوکردنی مناڵ و پەروەردەکردنی مناڵ هەموو ئەو یاسا و فاکتەرانەی کە پێویستن دوو گەنج پێش لە دەستپێکی پرۆسەی هاوسەرگیریانە هەیان بێ فێریان بکرێ و بە شێوازی خول ئەم بابەتەیان پێ بگەینێ کە بەڕای من ئەمە باشترین دەرفەتە بۆ ئەو دوو کەسە چونکە هەردوو ڕەگەزەکە بە نێر و مێشەوە هیچ ئەزموونێکی بەرکەوتەیان نییە بەهۆی کولتوورە کۆمەڵاتەکەی ئێمەوە لەگەڵ یەکترا و نازانن ئەو گۆڕانکاریانەی کە لە پرۆسەی هاوسەرگیرییا هەن چین تەنها بیریان تەنها لەو جلە سپیانە و لەو پرۆسەی هاوسەرگیرییەکە تەنها لەو قۆناغا بینەوە دواوە تووشی شۆکە بن کە ئەو هەموو بەرپرسیارێتیە ئەکەوێتە سەر شانیان ئەمە زۆر گرنگە ئەو بەرپرسیارێتیە بۆ مناڵەکانمان ڕوون بکەینەوە بۆ گەنجەکانمان ڕوون بکەینەوە چۆن بتوانن یەکتر قبوڵ بکەن ئەمە زۆر گرنگە یەکتر تۆ کەسێکی بەرامبەرت قبوڵ کردووە گرێبەستی هاوسەرگیری وەک هاوسەرت پێویستە بە هەموو کەم و کورتی و بە هەموو جوانەکانەوە قبوڵی بکەی ناکرێت تۆ هەموو جوانەکانت قبوڵ بێ و کاتێکیش کەوتە دۆخێکەوە کە تۆ بەدڵت نەبوو قبوڵت نەبێ ئەبێ لە هەردوو دۆخەکە قبوڵی بکەی ئەمەیانە کێشەی گەنجەکانی ئێمە تەنها لایەنە جوانەکانیان قبوڵە و لایەنەکانی تریان قبوڵ نین لە کاتێکا هیچیان تەرەف نین لەو هیچیان ئەو دۆخەیان نەگونجاندووە کە خۆتزانی ئێمە هەموومان لە دۆخی ئێستا ئاژین بارگرانی ئابووری هەیە بارگرانی خێزانی هەیە یعنی کۆمەڵێک فاکتەر وای کردووە بارگرانی بێ بۆ سەرشانی خێزانێکی گەورە کە ڕاوەستاوە لەسەر پێی خۆی کە لەسەر بناغەیەکی بەختەوەری و پتەو دروست بووە چ جای بگاتەوەی گەنجێک تازە دەچێتە ناو پرۆسەکەوە دەبێ هەموومان هاوکار بین هەم خێزانی گەورە و هەم دوو کەسەکەش هەردووکیان هاوکاری یەکتر بن بۆی بە باشترین شێوە یەکتر بناسن دەرفەت بە یەکتری بەن بەبێ ماسک بەبێ وشە جوانەکان بە ڕاستەقینەی کەساتی تێکەڵ بە یەک بن تێکەڵ بە ڕۆحی یەک بن چونکە پەیوەندی هاوسەرگیری تێکەڵبوونی ڕۆحە پێویستە ڕۆحەکان جوانتر بکرێ دەروونەکان ئارامتر بکرێتەوە. زۆر زۆر گرنگە ئێمە هاوکاری گەنجەکانمان بن لەم پرۆسەیە سەرکەوتوو بن چونکە هەتا ژیانی مرۆڤاتی هەبێ پەیوەندی هاوسەرگیری هەر ئەمێنێ و زۆرجیش گرنگە پیرۆزترین پەیوەندیە کە مرۆڤ پێی ئاشنا بووە لەبەرئەوە هەموومان دەبێ هاوکاریی گرنگ بین زۆر بۆ باش. گەنجەکانمان. زۆر باشە دەست خۆش بێ خاتوو کوردە لەسەر کەسی خۆگونجێن کۆمەڵە بابەتی زۆر باشمان گفتوگۆ کرد بەڵام ئەگەر شتێک مابێ وەکو دوا کۆمێنتی خۆت لەسەر ئەم بابەتە بە گرنگی بزانی لێرەوە بە ئێمە و بە بینەرە بەڕێزەکانمانی بڵێ. خۆشحاڵ بووم بۆ ئەم دەرفەتە و ئەم بابەتە بابەتێکی زۆر زۆر گرنگ بوو بەڕای من گرنگترین بابەتە و من پێم باشە وەک دەستپێکێک بخرێتە ناو پرۆسەی خوێندنەوە هەر هیچ نەبێت هەفتانە یەک سەعات بێ مناڵەکانمان کۆ بکەینەوە لە دۆخێکیا لە ناو قوتابخانەیە هەر ژووری تایبەتمان هەیە بە مۆسیقا بە وێنەکێشان تێکەڵبوون و پرۆگرامێکی بەپێی تەمەنەکان دروست بکەین بۆی ئەم گونجاندنە زیاتر بکەین ئەگەر لە میزەڵانێکەوە بێ کە ناوی هاوڕەکەی لەسەر نووسرابێ یا هەر لە هەر دەستپێکی بچووکەوە بێ بتوانین گونجاندنەکە زیاتر بکەین چونکە ئەو گونجاندنە وا ئەکات هەر لە قۆناغی سەرەتایەوە لەگەڵی بڕۆ بۆ قۆناغەکانی تر و هەم باشتر ڕەگەزی بەرامبەر بە یەکتر بناسێنن. هیوادارم هەموو لایەک لە قۆناغێکی باشی و ئەوپەڕی تەندروست باشی و ئەوپەڕی گونجاندنی کۆمەڵایەتی و ژیان و بەختەوەرییا بن. ئێمەش بەو هیواین. دەستت خۆش بێت.